هەر کەسی چێ لە باغری هەبوو دامە ئێ پێنج بوو، ئێ 10 بوو، ئێ 25 بوو هەر. سڵاو دەبێ. ئێوە کوردانی ڕۆژئاوا ئەمشەو هەڵمەتێکی کۆکردنەوەی هاوکاریتان نێوان خۆتان ڕێکخستە بوو، پێم بڵێ چۆن ئەم بڕیارەتاندا کە ئەمە بکەن؟ وەڵا ئەو بریارمەدا لەگەر دوو برادەرم کاک خالید و کاک شیوان بۆ ئەم خر بکەن ئەو پەرانە لە بۆ خەڵکی ڕۆژئاوا لەگەر یارمەتی بدنوان. وەڵا چون مار مار لە دەرکە دەرکمە لێدا، یعنی هەر کەسی 5000 لە بەر غێروان بوون، یەکسەر مەلەوان وەگرتوتی ئەو بە 5000 بۆ ئەو هاوکاری لە بۆ خەڵکی ڕۆژئاوا. دەزان خەلکی ڕۆژئاوا لە کۆیەژی زۆر هەژار و فەقیر هەم، بەس هەر کەسی لەکن چی لەکنوان هەبوو دامە و مەخر کورمە هینارە لەکن لۆوە. چەندتان توانیتان بڕی چەند کۆکەنەوە گەر ئاسایە بڕەکەی بڵێ لە نێوان خەڵکی ڕۆژاوا؟ والله 942 هزار مەخر کرد، لە تقریبا 50 60 مال 70 مال بوو لە کۆیە. طبعا لە مەغرب حتا ساعة تقریبا 11 ئەم بپەیا دەچن مال بە مال لە دەرکێدا، حتا هەر کەسی چێ لە باغری هەبوو دامە، ئێ پێنج بوو، ئێ 10 بوو، ئێ 25 بوو، هەر کەسی و حەسەبی توانی و بدابا. ئەرێ وەڵا. پارەکەتان هێناوە بۆ کەمپینەکەی کۆیە؟ ئامە ئانی ئەو کەمپینەک لە خێمە من هاتن لە کن برادەر ئەو مەتەسمی لێوان کرد و کرد ئەو سندوقەکە و دەستاوانژی خۆش بوو و تەقسیری نەکردن. بڕاستی ئەو جەماعەتانە خەلکێ کۆیە زۆر بەرێزن، زۆر نەشتیمانی، زۆر هاوکار لەگەر خەلکی ڕۆژئاوا کردن، زۆر زۆر، یعنی چەندی سپاسیان بکەن بەخوای یعنی حەقی ئەو کابرا نادن. خەلکی ڕۆژئاوا، خەلکی کۆیە.